بەناوی خۆی بەخشندە و میهرەبان سڵاوتان لەبێ قوتابیانی خۆشەویست. دەچینە پارتی سی لە ئێپسۆدی پێنجەم. لە پارتی بی باسمان کرد کە جیم بینی کە سلڤەر تۆمی کوشت بۆیە و پیاوەکانیشی پێش ئەوەی کە تۆم بکوژیرێ پیاوەکانی ئالانیان کوشتە بوو لەو سەرەوە. بۆیە جیم دوورکەوتەوە لەوێ ڕای کرد دوای ئەوەی کە تۆم سلڤەر تۆمی کوشت فیکەیەکی لێدا جیم پێیوا بوو کە پیاوی زیاتر دێتە ئەوێ بۆیە لەوێ دوورکەوتەوە ڕای کرد. بەڵام کاتێک ڕای کرد ترسێکی نوێ وەستاندی. ئێستا لە پارتی سی پێمان دەڵێ ئەو ترسە نوێیە چییە؟ ئەها گوتی ڕام کرد و ڕام کرد بەڵام ترسێکی نوێ ڕایگرتم. من ئەوها وەستا بووم کاتێک دڵم سەریع لێی دەدا my heart racing. بابزانین ئەو شتەی کە ڕایگرتووە چییە؟ The man of the island پیاوی دوورگەکە. پیاوی دوورگەکە کێیە؟ بریتیە لە Ben Gunn. Something had jumped with a great speed behind a tree. شتێک بە خێراییەکی زۆر لە پشت دارێکەوە دەرپەڕی. It could have been a bear. لەوانەیە ورچ بێت. Or a man. یان لەوانەیە مرۆڤ بێت. لێرە man بەمانەی مرۆڤ دێت. Or a monkey. یان لەوانەیە مەیمون بێت. I could not tell. نەمتوانی بڵێم کە چییە. I was very frightened and I could not move. دەڵێ زۆر ترسا بووم و نەمدەتوانی بجوڵێم. Then I saw it again. ئەها ئەو ئیتا جالا هەندێک دەڵە بەپرسیار دەکات دەڵێ باشە مامۆستا ئەوە مەیمون بێت مرۆڤ بێت یان هەر شتێکی بێ زیندووە بۆ ئەتی بۆ بەکاردێنین ئەگە مرۆڤیش بێت بۆ ئت لەبەرەوەی نەناسراوە ئت بۆ نەناسراویش بەکاردێنرێت. ئێستا چی پێ بڵێ بڵێ چییە هەر دەبێت ئت بەکاربێنێت. Then I saw it again. دواتر دووبارە بینیمەوە. Running on two legs. لەسەر دوو لاق ڕادەکات. It was dark and strange. ڕەنگی تۆخە تاریکە و سەیرە نامۆیە. And bent over. وە چەماوەتەوە. ئەها چەماوەتەوە کاتێک مرۆڤ دەچەمێتەوە. کەی تریش چەمابەوە لە ئێپسۆدی یەکەم گوتمان the blind man پیو ئەویش bent over بوو. But I knew that it was a man. بەڵام ڕاستە سەیرە تاریکە بەڵام زانیم کە مرۆڤە. I had a pistol with me. دەمانچەیەکم پێیە. And that now made me feel a little braver. ئەو ژوای لێکردم کە کەمێک زیاتر هەست بە ئازایەتی بکەم. I started to walk to where the man was. دەستم کرد بە ڕۆیشتن بەرەو ئەو شوێنەی کە پیاوەکە لەوەیە. He had been hiding behind a tree. لە پشت دارێک خۆی شاردۆتەوە. But as soon as I came closer, he stepped out to meet me. بەڵام کلێ نزیکەوتمەوە هەنگاوێکی نادەرەوە بۆ ئەوی ڕوبەڕووم ببێتەوە. Who are you? I asked. گوتم ئەتوو کێی؟ لێم پرسی. Ben Gunn. He answered. گوتی Ben Gunnم. I'm poor Ben Gunn. Ben Gunni داماوم. I haven't spoken to anyone for 3 years. و بۆ ماوەی 3 ساڵیشە قسەم لەگەڵ کەس نەکردووە. ئەها تەماشا بکە خۆڵامەکەی بەسەوەیە بڵێ Ben Gunn. کێیە تۆ؟ Ben Gunn. بەڵام قسەی زیاتری کرد بۆ ڕێی بکۆڕێ بۆیە قسەکردن زۆر ئەساسە ڕێی بەرامبەر دەگۆڕی ها دەڵێم Ben Gunnم Ben Gunni داماوم و بۆ ماوەی 3 ساڵە قسەم لەگەڵ کەس نەکردووە. 3 ساڵ. ئەتۆ دەتوانی 3 ساعت قسە لەگەڵ خەڵک نەکەی؟ 3 years. I cried. هاوارم کرد 3 ساڵ. بەڵێ 3 ساڵە قسەی لەگەڵ کەس نەکردووە. چۆن؟ ئەم شتە چۆن ڕوویداوە؟ I could now see that he was a white man, but that his skin had been burned by the sun. دەڵێ دەبینم کە ئەو Ben Gunnە پیاوێکی سپی پێستە. بەڵام ئەوەی کە پێستی لەبەر هەتاو سوتا وەکو بلاک دۆگی کاتی خۆشی بلاک دۆگ پێستی سوتا بوو لەبەر هەتاو. He was wearing bits of old seaman's clothing and these bits were held together with sticks. دەبینم کە جلوبەرگی دەریایی لەبەردایە و ئەو جلوبەرگە دەریاییش ئەوەندە ڕزاوەتەوە و شڕوڕ بووە کەمێکی لەبەرداماوە ئەو کەمەشی کە لەبەری داماوە بە داوە دەزوو ئەمانە بەیەکیەوە خستووەتەوە تا دووری بێتەوە. Various buttons and bits of string قورچەی جیاواز و دەزووی جیاوازی بەکارهێناوە.
He had an old belt around his waist. قایشێک یان پشتێنێکی کۆن لە کەمەریەتی which was the only thing that looked normal about him. کە تەنیا شتێکی تەبیعی و ئاسایی بیبینی لەو پیاوەدا ئەو بێڵتەیە. شتەکانی تری هەمووی ناتەبیعی و سەیرن. I was marooned 3 years ago, he said. Ben Gunn بە جیمی گوت I was marooned. قوتابیانی خۆشەویست. Marooned واتە جێهێڵدراو. دەڵێ 3 ساڵ پێش ئێستا لێرە جێهێڵدراوم. ئەو ئەی ئارا لێرە بە ئای درێژ ناخوێنرێتەوە. لێرە ئەو ئەیە بە شووە دەخوێنرێتەوە. دەبڵ ئۆیەکەش بە ووی درێژ. Marooned. با جوانتر بینووسم. Marooned. دەڵێ 3 ساڵ پێش ئێستا جێهێڵدراوە. چۆن؟ جیم دەڵێت I had heard the word دەڵێ منە وشەیەم بیستووە and knew that it meant دەڵێ دەزانم کە مانای چییە؟ یعنی چی؟ Marooned ئەو ماناکەیەتی. Being left alone by your shipmates لەلایەن هاوڕێکانتەوە بەجێ بهێڵدرەی بەتەنها on a distant island لە دوورگەیەکی دوورەدەست with only a gun to help you survive. بەتەنها چەکێکەوە بۆ یارمەتی دەدا بە زیندوی بمێنیتەوە. خۆ لە ڕاستیدا ئەم چەکە بۆ ئەوە نیە تۆ بە زیندوی بمێنیتەوە بۆ ئەوەیە کە زۆر بێزار بووی خۆتی پێ بکوژی. بەڵام ئەوە پێناسەکەیەتی واتە ئەوە ماناکەیەتی. جیم دەڵێ ئەم پێشترە وشەیم بیستووە وشەی مەڕوند یعنی چی؟ بیستووە پێشتر. واتە ئەوەی بەتەنها بەجێ بهێڵدرێ لەلایەن هاوڕێکانتەوە لە دوورگەیەکی دوورەدەست بەتەنها چەکێکەوە. ئەو جا چی تر دەڵێت؟ I've lived on goats, berries and fish since then. دەڵێ لەو کاتەوە لەسەر ئەم سێشتە ژیاوم. گۆشتی بزن، بێریز جۆرەکانی تو بلوبێری و نازانم بلاکبێری ئەمانە، چێری و هەمووی و فێش گۆشت ماسیش. دەڵێ لەو کاتەوە بەس ئەو سێشتە دەخۆم لەسەر ئەو سێشتە ژیاوم. You haven't got a bit of cheese with you. کەمێک پەنیرت پێ نییە. خۆ خواردنەکانی خراپیش نەبوون بەڵام حەزی لە پەنیرە. You haven't got a bit of cheese with you. کەمێک پەنیرت پێ نییە. Have you ها کەمێک پەنیرت پێ ها؟ I've been dreaming of cheese. دەڵێ خەون بە پەنیرەوە دەبینم. ئەسڵەن ئێستا بێن گەن لە خۆشی بینینی جیم هەر ئەسڵەن بیری لەوە نەکردەوە ئەو کوڕە ئەو منداڵە لەکوێوە هات؟ لە ئاسمان بەربەوە؟ لە زەوی هاتە دەرەوە؟ چۆن وا هاتە ئێرە؟ هەر بیری لێ نەکردێتەوە. بۆیە لە قسەکردنەکانی جیمەوە ئێستا تێدەگا کە لەکوێوە هاتووە. جیم دەڵێت provided that پێشتر لە پارتەکانی پێشتر گوتمان provided that واتە if provided that I get on board again I said you will have lots of cheese. ئەگەر دووبارە بچمەوە سەر کەشتێکە ئەو پەنیرێکی زۆرت دەست دەکەوێت. کەشتی on board he repeated دووبارەی کردەوە. ئەو ئێستا تێدەگا و کوڕە لە کەشتیەوە هاتووە. What's your name؟ ناو چییە؟ هی ئاسکت دەڵێ پرسیم ناو چییە؟ جیم. I told him گوتم ناوم جیمە. ئێستا well Jim زۆر باشە جیم. I've thought about it on this lonely island and I'm a changed man. دەڵێ باشە جیم. ئەمن باش بیرم لێ کردوێتەوە بەتەنها لەسەر ئەم دوورگە تەنهایە. ئەمە چەنجمان ئێستا پیاوێکی گۆڕدراوم. یعنی چی؟ واتە لە خراپەوە بۆ باش خۆمم گۆڕیوە تەواو. You won't see me again drinking rum. Again. دەڵێ دووبارە نامبینی جاریش کە شەراب بخۆمەوە. دیارە شەراب خواردنەوە لە لایوانیش خراپە. Or yan well just a little for luck. بەس تەنها کەمێک ئەویش بۆ بەخت. تەنها جاریش کە نامبینی شەراب بخۆمەوە. I'm going to be good دەبم بە پیاوێکی باش. وەکەوەی بڵێ ماستاو بۆ جیم دەکات. And he looked around him carefully. I'm rich. Rich. ئەوها بە وریاییشەوە تەمەشا دەوروبەری خۆی کرد وەکو ئەوەی بیەوێ بە نهێنی قسەیەک بکە. وتی چی؟ I'm rich. دەوڵەمەندم. دەوڵەمەند.
ساڵێکە لەوزاری هاتۆتەوە دەڵێ کاتێک بێنگەن دەڵێ ئەم ریچ دەوڵەمەند مەبەستی چییە؟ هیمنت مەبەستی چییە؟ هیمنت مەبەستەکەی ئەوە یاخر بەچی دەوڵەمەند وەرە سەر و دوورگەیە؟ هی یعنی چی؟ هی had found the treasure مەبەستەکەی ئەوەیە کە گەنجینەکەی دۆزیوەتەوە بۆیە دەوڵەمەند بووە. And I tell you something گۆشتێکیشت پێ دەڵێم I will give you some of it و هەندێک لەو دەوڵەمەندیەت دەدەمێ since you were the first man to find me لەبەرەوەی تۆ یەکەم کەس بووی کە منت دۆزیەوە. گەنجینەکەی چێ دۆزیوێتەوە؟ هی فلنتە ئەم دۆزیوێتەوە و لەسەر ئەم گەنجینەیەش وعدی بەجێمدا کە هەندێکی بداتێ. کاتی خۆی پێشتر کاپتن بیڵیش وعدیدا بۆ جیم کە نیوەی هەموو شتەکانی خۆی بداتێ هەموو شتێکی هەیە بوو گەنجینەکە بوو ئەویش لەبەرەوەی خەریتەکە لەلای بوو کەواتە لەسەر ئەم گەنجینەیە دوو جار وعد بەجێم درا. کاپتن بیڵ گوتی نیوەت دەدەمێ بەڵام بێنگەن وریاترا دەڵێ هەنێکی دەدەمێ سەماڤێت هەندێکی بۆ since واتە because you were the first man to find me لەبەرەوەی تۆ یەکەم کەس بووی کە منت دۆزیەوە لەبەر ئەوە بەشێکی دەدەمێ. But with that he suddenly looked frightened and held my hand hard. بەڵام لەگەڵەوەی ئەو قسەیە کرد ترسا و تون دەستی جیمی گرت. It's not Flint's ship you are from, is it? پرسیاری لە جیم کرد. وتی کۆرەخۆ لە کەشتەکەی فلنتەوە نەهاتووی. یعنی ئێستا بێنگەن پێی وایە کەشتەکەی فلنت گەڕاوەتەوە. ئێمە من و تۆ دەزانین کە فلنت مردووە بەڵام بە گوێرەی ئەو قسەیە بێت بێنگەن ئاگای لە مردنی فلنت نییە بۆیە بەجیم دەڵێ It's not Flint's ship you are from خۆ لە کەشتەکەی فلنتەوە نهاتووی. ئەو قسەیە هیوایەک بەجیم دەبەخشێت. بۆچی؟ This gave me hope. Perhaps I had found someone who would help me. دەڵێ ئەوە هیوایەکی بە من بەخشی لەوانەیە کەسێکم دۆزی بێتەوە ئەوەی کە بتوانێت یارمەتیم بدات. ئاخر ئێستا جم پێویستی بە چی یارمەتیەکە؟ بۆی بیگەڕێنێتەوە سەر کەشتەکە. To return back to the ship. هیوای بە جم بەخشی ئەو قسەیە لەوانەیە کەسێکی دۆزی بێتەوە یارمەتی بدات لە گەڕانەوە بۆ سەر کەشتەکە. ئێستا دەبێت جوابی ئەو پرسیارەی بداتەوە. بۆیە چی دەڵێت؟ No, it's not Flint's ship. نەخێر ئەو کەشتی فلنت نییە. Flint's dead. فلنت مردووە. I replied, but بەڵام there are some of Flint's crew aboard. بەڵام هەندێک لە کرووەکەی فلنت لەسەر کەشتیەکەن. Which bad news for the rest of us. کە ئەوەش هەواڵێکی خراپە بۆ هەمومان. جموەڵامی دایەوە. گوتی من لە کەشتی فلنتەوە نەهاتووم بەڵام بەشێک لە کڕۆکەی فلنت وا لەسەر کەشتیەکەن. ئەوە شەواڵێکی خراپە بۆ هەمومان. ئەوجا بێنگەن چی دەڵێ؟ Not a man with one leg, he said. خۆ پیاوەتان لەگەڵ نییە کە یەک لاقی هەیە. Silver, I asked. گوتم Silver دەڵێ؟ Yes, that was his name. Silver, I asked. لێم پرسی Silver دەڵێ؟ Yes, that was his name. بەڵێ ئەوە ناوەکەیەتی. If you were sent by him, then I'm a dead man. ئەگەر ئەو تۆی ناردووە کەواتە من کەسێکی مردوو. He said quietly. بەهادی ئەو قسەی کرد. ئەوجا ئێستا جم بڕیار دەدا کە چی بکات. I had decided what to do in a moment. لێک لە حەزەدا بڕیاریدا کە چی دەکات. I told him all about our voyage. دەربارەی گەشتەکەمان هەموو شتێکم پێوت. چۆن بەڕێکەوتون لە کێوە بەڕێکەوتون بۆچی هاتوون. ئەسڵەن جم پێی دەڵێت هاتوین ئەو گەنجینە بدۆزینەوە. و کۆمەڵی خەڵکیشمان بەکرێ گرتووە لەگەڵمان و خەریتەمان پێ و And the crisis we were now in. و ئەو قەیرانێکی کە ئێستا تێدان. چ قەیرانێک ئەوەی کە بوونەتە دوو بەش. Honest و pirates. و پایرەتەکان خەریکە بەناویان بکەون هەمویان قەت و عام بکەن. پلانەکە ئەوها بوو. He listened carefully and then he said, you are a good lad. دەڵێ بە وریاییەوە گوێی گرت بوو. دواتر گوتی تۆ کوڕێکی باشی لاد بۆ
مەیڵ بەکاردێنرێت بۆ فیمێل لیدی بەکاردێنرێت توی تۆ کوڕێکی باشی don't you worry Ben Gunn will help you دڵتەنگ مەبە بێتاقەت مەبە Ben Gunn یارمەتیت دەدات ناو جا بەڵام پێشەوەی ڕستێت بۆ بخوێنمەوە Ben Gunn پێش ئەوەی جم ببینێت و جم قسەی بۆ بکە کەسێکی دەوڵەمەند بوو لەبەری گەنجینەی دۆزی بۆەوە گەنجینەکەش هی خۆی بوو بەڵام ئێستا جم پێی وت ئێمە یەک کەشتی زەلامین هاتووین بۆ دۆزینەوەی ئەو گەنجینەیە و خەریتەشمان پێیە یەکسەر Ben Gunn لەوە تێگەیشت کە گەنجینەکە هی خۆی نەما تەواو هی خۆی نەما بۆیە ئێستا تەمەنای ئەوە دەکات کاپتن و سکوایر و دکتۆر و جەماعەتی دکتۆرەمانە پێویستیان بە یارمەتی ئەو بێت بۆ یارمەتیان بدە دۆزینەوەی گەنجینەکە و کەمێکیش پارەی بدەنێ بۆیە ئەو پرسیارە دەکا ناو Do you think your squire پێت وایە کە سکوایرەکەتان کوێخاکەتان would pay me well to help him find the treasure ئایا پێت وایە کوێخاکەتان پارەیەکی باشم دەداتێ کە یارمەتی بدەمە دۆزینەوەی گەنجینەکە ئێستا لەوانەیە پرسیارکە بڵێ مامۆستا خەرە گە گەنجینەکەی خۆی بێت پارەی بۆچێ گەنجینەی هەیە نا تەواو پارەکەی خۆی نەما گەنجینەکەی خۆی نەما and take me back home on the ship وە بە کەشتێکەش دەمباتە ماڵەوە ئەو دووشەم بۆ دەکات ئەگەر یارمەتی بدەم the squire is a gentleman and anyway if we don't have the others we will need you to help sail the ship home I said گوتم کاکە سکوار پیاویشی مەردە جێنتڵە و بە هەر حاڵ ئێمە ئەگەر ئەوانی ترمان نەمێنێت ئەوانی تر مەبەستی پایەتەکانە ئەوە پێویستمان بە یارمەتی تۆ دەبێت لە لێخوڕینی کەشتێکە بۆ ماڵەوە پێویستمان بە تۆ دەبێت well ئەویش ئێستا قسەی خۆی دەکات well زۆر باشە he continued بەردەوامە لە قسەکردن Ben Gunn I tell you some of my story دەڵێ میشکەمێک لە چیرۆکەی خۆمت پێ دەڵێم I were on Flint's ship when he went to bury the treasure دەڵێ من لەسەر کەشتیەکەی فلنت بووم کاتێک فلنت چوو بۆ ئەوەی گەنجینەکەی بشارێتەوە کەواتە Ben Gunn دوو جار هاتۆتە سەر ئەم دوورگەیە جاری یەکەمیان لەگەڵ فلنت بووە جاری یەکەمیان first time جاری یەکەم چی بۆ Ben Gunn was one of Flint's crew یەکێک بووە لە کرووەکەی فلنت Ben Gunn لەسەر کەشتیەکە بووە کاتێک فلنت چووە گەنجینەکەی بشارێتەوە He took 6 strong sailors with him شەش دەریاوانی بەهێزی لەگەڵ خۆی برد but he came back alone he had killed them all شەش دەریاوانی بەهێزی لەگەڵ خۆی برد بەڵام بەتەنها گەڕایەوە هەموویانی کوشت بوو بۆ ئەوەی شوێنی گەنجینەکەی ئاشکرا نەبێت Billy Bones was the ship's mate Billy Bones ئەو کاتە ship's mate بوو ship's mate پێشتر پێم گوتن واتە first mate first mateیش چییە officer and Long John looked after the supplies و Long Johnish چاودێری کەلوپەلەکانی دەکرد Long John Silver ئێستا لەسەر کەشتەکەی خۆمان بریتە لە the cook چێشتێنەر بەڵام لە سەردەمی فلنتدا looked after the supplies چاودێری کەلوپەلەکانی کردووە well I was on a different ship 3 years ago when I saw this island again boys I said let's stop and get Flint's treasure بۆ جاری دووەم کاتێک دێتەوە سەر دوورگەکە ئەمە جاری دووەمە second time جاری دووەم on a different ship بە کەشتێکی جیاواز 3 ساڵ پێش ئێستا دەڵێ 3 ساڵ پێش ئێستا کەشتە سەر کەشتێکی جیاواز بووم بێرەدا تێپەڕین لێرەوە تێپەڕین کاتێک دوورگەکەم دووبارە بینیەوە بۆیز گوتم کوڕینە let's stop با بوەستین and get Flint's treasure با گەنجینەکەی فلنت دەربهێنین the captain was not happy کاپتنی کەشتە جیاوازەکە the captain کاپتنەکە
پێی خۆش نەبوو دڵخۆش نەبوو بەو قسەیە. But for 12 days we looked for it. بەڵام بۆ ماوەی 12 ڕۆژ بە دوای گەنجینەکەدا گەڕاین. It واتە treasure. بۆ ماوەی 12 ڕۆژ بە دوای گەنجینەکەدا گەڕاین. And found nothing. هیچمان نەدۆزیەوە. Every day they got angrier. ڕۆژ دوای ڕۆژ تووڕەتر دەبوون. And then they said دواتر گوتیان here's a gun. فەرموو ئەوە چەکێک. Pickaxe. فەرموو ئەوە پاچێک. And a spade, ئەمەش خاکە نازێک. Find it yourself. خۆت بیدۆزەوە. Then دواتر they all went aboard and left me here. هەمویان چوونەوە سەر کەشتێکەوە منیان بەتەنیا لێرە جێهێشت. But I've been busy these 3 years. بەڵام من ئەو 3 ساڵە لێرە سەرقاڵ بووم مەشغوڵ بووم. And see تێدەگەی سی لێرەمانە بینی نانی تێدەگەی ئەنگێز وت بزانە چی بووە هیوینگت ئاتمین جیم دەڵاوها چاوێکی لێداگرتم گوتی بزانە چی بووە منە 3 ساڵە سەرقاڵ بووم لێرە چی بووە ئێجا چی بووە جەماعەت found the treasure گەنجینەکەی دۆزیوەتەوە found the treasure بەڵام کێشەی گەورەی جیم ئێستا چییە گەڕانەوەی بۆ سەر کەشتێکە جیم چی دەڵێ But how are we going to get back on board? I asked. وتم بەڵام چۆن بگەڕینەوە سەر کەشتێکە کاکە گەنجینە بالەجی خۆی بێ بەڵام چۆن گەڕینەوە سەر کەشتێکە he said I've made a small boat I keep it under the white rock دەڵە بەلەمێکی بچووکم دروست کردووە لە لای تاشە بەردە سپیەکە بەخۆی ڕۆک واتە بەردی گەورە تاشە بەردی گەورە لە لای تاشە بەردە گەورە سپیەکە دایدەنێم بەلەمێکم دروست کردووە لەوێ دایدەنێم just then بزەبت لەو کاتەدا there was the sound of loud crash of a cannon بزەبت لەو کاتەدا زرمەی تەقاندنی تۆپ هات واتە تۆپێک تەقێندرە They started to fight I cried کوتی هاوارم کردم دەستیان بە شەڕ کرد واتە شەڕ لە نێوان honest men و pirates دەست بە شەڕەکە کرا ئەمەش بریتیە لە کۆتایی پارتی سێهەمی ئەپسۆدی 5 لێرە جم و بێنگەن لە بەرامبەریەکن قسە دەکەن تۆپێک تەقێنرا جیم گوتی دەست بە شەڕەکە کرا جا دەرسی با بڵێین لە ئەپسۆدی دواتر دەچینە ئەپسۆدی شەشەم لەوێ کۆی شەڕەکان لەوێ هەیە و هەموو شتێک لەوێ دەزانین ئازیزان ئەوە بریتی بوو لە کۆتایی پارتی سێهەمی ئەپسۆدی 5 ئێستا دەچینە سەر ئاکتیڤیتەکەی بابزانین لە ئاکتیڤیتەکە چیمان هەیە چکە هەر ئەپسۆدێک پێویستە ئاکتیڤیتەکەشی لەگەڵ بخوێنی بۆی معلوماتەکانە تەواو ببێت Activity book لە ئەپسۆدی 5 episode 5 we arrive at the island دەگەینە دوورگەکە چیمان هەیە Party A پێمان دەڵێ چی Party A دەڵێ match sentence parts from 1 to 7 and A to G to start a summary of sections A and B 1 and 2 دەڵێ ئەم ڕستانە بەیەک بگەێنە بۆ ئەوەی سەمەریەکی تەواو دەست بکەوێت لە بەشی یەکەم و دووەم کاکە ئەم پارچانەمان بێگاندۆ لێرە دەڵێت تۆ دەبێت ڕستەکەش دروست بکەیت جا ئێمە لێرە چیمان کردووە یەکسەر هەموو سەمەریەکەی خۆی چۆنە ئەوها نووسراوە بەس دەی خوێنینەوە بزانین چیمان دەست دەکەوێت دەڵێ ئەو سەمەریە سەمەری پارتی یەکەم و دووەمە چۆن After the Hispaniela reached the island the next morning ڕۆژی دواتر بەیانی دواتر کاتێک هیسپانیۆڵا گەیشتە دوورگەکە the crew stopped following orders properly چۆن وشەکانی پارافرێز کردووە لەوێ گوتی چی orders were followed carelessly and slowly بەڵام لێرە دەڵێت چی orders the crew following orders properly stopped following orders properly and started grumbling دەستیان کرد بە بۆڵەبۆڵکردن The men were clearly close to mutiny پیاوەکان واتە کڕووەکە زۆر نزیک بوون لایەخی بوون And so we واتە the honest had a meeting in the cabin to decide what to do لەناو کابینەکە کۆبنەوەیەکمان کرد بۆی بڕیار بدەین کە چی بکەین جا بڕیاریاندا چی بکەن بڕیاریاندا 13 کەس سەر کەشتێکە بمێنەوە 13 کەیتر بڕۆنە سەر دوورگەکە Smollett decided لەبەرەوەی بڕیاری کۆتایی لە بندەستی Smollett بۆیە Smollett بڕیار دەدا Smollett decided that Silver and most of the crew should go ashore. Silver و
بەشی زۆری کڕووەکە بڕۆن بۆ سەر دوورگەکە because لەبەرەوەی Silver would tell the man to work properly and to hide his secret plan. لەبەرەوەی کاپتن دڵنیا بوو لەوەی کە سیلڤەر بە پیاوەکانی دەڵێ باش کار بکەن و پلانە نهێنیەکەشی بشارنەوە. ئێوە بە زمانە دەکەن پلانەکەی ئاشکرا دەبێت. Jim decided to drop quietly into one of the pirates' boats. Jim بڕیاریدا بە بەهادیئی خۆی فرەداتە ناو یەکێک لە بەلەمی چەتەکان. But Silver saw him. بەڵام سیلڤەر بینی. So when the boats reached the beach, کاتێک بەلەمەکان گەیشتنە کەنار دەریاکە, the boy jumped out, واتە Jim خۆی فرەدا دەرەوە, and ran into the woods for safety. و ڕای کردە ناو دارەکان بۆ سەلامەتی خۆی. When Jim later heard voices, کاتێک دواتر Jim گوێی لە چەندەنگێک بوو, he quietly moved closer. بەهادیئی نزیک کەوتەوە, and he saw that it was Silver and one of the crew called Tom. بینی کە سیلڤەر و یەکێک لە کڕووەکەیە کە ناوی تۆمە بەیەکەوە قسە دەکەن. He saw that Silver was trying to persuade Tom. Persuade واتە هاندان. بینی کە سیلڤەر تۆم هان دەدات. ببێت بە چی؟ Tom to join the pirates بۆ ئەوەی پەیوەندی بە گروپی خۆیەوە بکەواتە ببێت بە چەتە. And when Tom refused, کاتێک Tom ڕەفزی کرد, Silver cruelly killed the poor man. بەدڕندەی کوشتی. Then Silver blew his whistle, دواتر Silver فیکەکەی لێدا, and Jim guessed that he was calling his men. Jim پێی وابوو کە guessed that وهای خەمڵاند کە بانگی پیاوەکانی دەکا. And so he ran back through the woods to save his own life. بۆیە پاشەکشەی کرد و بەناو دارەکاندا گەڕاوە و ڕای کرد بۆ ئەوەی ژیانی خۆی بپارێزێت. ئەمە سەمەری پارتی یەکەم و دووەم. سەمەریەکی ترمان هەیە دی دەڵێ ئەمە جوین کۆڕستەکان دروست بکە و سەمەریەک دروست دەبێت. ئەویش بریتە لە بابەتی بێنگەنجامن. لێرە تەنیا ئەومان پێویستە ئەوەندەت بۆ دەخن و بزانین بابەتەکەی بێنگەن چییە. Ben Gunn and Treasure Island. Ben Gunn و دوورگەی گەنجینە. Ben Gunn first came to Treasure Island many years ago when he was a member of Captain Flint's crew. Ben Gunn دوو جار هاتووە سەر دوورگەکە. جاری یەکەم چەند ساڵێک پێش ئێستا بووە کە یەکێک بووە کە ئەندامێک بووە لە کڕووەکەی Captain Flint. At that time, ئەو کاتە کە Ben Gunn لەگەڵ Flint بووە, Billy Bones was the ship's mate. Billy Bones ship's mate بووە هاتە first mate, and Long John Silver looked after the supplies. و Long John Silverish چاودێری کەلوپەلەکانی کردووە. Looked after the ship's supplies. Flint took strong sailors to the island to help bury the treasure. Flint شەش دەریاوانی بەهێزی برد بۆ سەر دوورگەکە بۆ یارمەتی بدەن لە شاردنەوەی گەنجینەکە. But he came back alone. بەڵام بەتەنها گەڕایەوە. He had killed them all. هەموویانی کوشت بوو. On his second visit to Treasure Island, لە سەردانی دووەمیدا بۆ دوورگەی گەنجینە, Ben Gunn was on a different ship. لەسەر کەشتێکی جیاواز بوو. And he persuaded the crew to help him look for the treasure. هانی کڕووەکەیدا هی کەشتە جیاوازەکە بۆ یارمەتی بدەن لە بەدوای گەنجینەکەدا بگەڕێن. During the next 12 days, they looked for the treasure, but they found nothing. لە ماوەی 12 ڕۆژی دواتر بەدوای گەنجینەکەدا گەڕان, بەڵام هیچیان نەدۆزیەوە. After that, دوای ئەوە, the other crew members angrily left him on the island with just a gun, pickaxe and spade. کڕووەکە ئەویان بەجێهێشت, Ben Gunniان بەجێهێشت بەتەنیا لەسەر دوورگەکە بەخۆی بەتەنها چەکێک و پاچێک و پاچ پێی وتە قازمە و خاکە نازێکەوە. And they told him to find the treasure himself. پیان گوت کاکە گەنجینەکە بۆ خۆت بدۆزەوە. In the 3 years from then till now, لەو کاتەوە تا لە سەرتای 3 ساڵەوە هەتا ئێستا, he was lived alone. بەتەنیا ژیاوە Ben Gunn. And he has had only goats, berries and fish to eat. تەنیا ئەم سێشتەی هەبوو بۆ خواردن. goats گۆشتی بزن, berries جۆرەکانی بێری و گۆشتی ماسی. all that time هەموو ئەو ماوەی ئەو 3 ساڵە تەنیا ئەم سێشتەی هەبوو بۆ خواردن. when he first sees Jim, کاتێک یەکەم جار جیمی بینی, he's frightened that ترسا لەوەی کە
دیێرەکمان تێپەڕاند. During these 3 years لەماوەی ئەو 3 ساڵە he seems to have found Flint's treasure پێدەچێت کە گەنجینەکەی فلینت دۆزی بێتەوە because he says that he's rich لەبەروی گوتی کە دەوڵەمەندە مادەم گوتی دەوڵەمەندە کەواتە گەنجینە پێدەچێت گەنجینەکەی دۆزی بێتەوە. When he first sees Jim کاتی بۆ یەکەم جار جیمی بینی he is frightened that Flint's ship has returned ترسالەوەی کە لەوانەیە کەشتەکەی فلنت گەڕابێتەوە. He promises to give Jim some of his treasure because the boy is the first boy to find him لەبەرەوەی وعدیدا کە بەشێک لە گەنجینەکەی بداتە جیم لەبەرەوەی جیم یەکەم کەس بوو کە ئەوی دۆزیوەتەوە. He hopes the squire اینجا تەمەنای چی کرد؟ تەمەنای ئەوەی کرد کە squire will want his help squire پێویستی بە یارمەتی ئەو بێت and will let him leave Treasure Island forever on the Hispaniola تەمەنای ئەوەشی کرد کە squire ڕێگە بدات بێنگەن ئەم دوورگەیە بەجێ بهێڵێ بۆ هاتایە بە لەسەر کەشتی هیسپانیۆڵاوە تا بەهۆی هیسپانیۆڵاوە ئەم دوورگەیە بەجێ بهێڵێت. ئازیزان ئەمەش ئاکتیڤیتەکەی کە پارەفرەیزی باشی تێدایە بۆیە هیچ کاتێک بیر لەوە نەکەیەوە کە ئەپسۆدەکەت تەواو کرد ئاکتیڤیتەکەی ئیهمالکەی تا ئاکتیڤیتەکەی نەخوێنی و معلوماتەکانت تەواو نابێت. جا بۆی زۆر دوور درێژینێکێنەوە جەماعەتیش دەڵێن زۆر دوور درێژ کردەوە بۆیە من لێرە کۆتایی پێدەهێنم هیوادارم کە سوودێکم پێگەیاندە من هەتا ڕوونکردنەوەی بابەتێکی تووروانەیەکی تر هەموو لایەکتان بەخوای گەورە دەسپێرین ئەمانەتی خوا بن.